خوندکارانی خۆشەویستی پۆلی دوانزەی زانستی لە هەر شوێنێکن سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش. خۆشحاڵم لەوانەیەکی نوێی بابەتی زیندەزانی پێتان شاد دەبمەوە. خۆشەویستان لە بەندی دەیام لە کەرتی یەکەمی کە هەر کەرتی یەکەم داخڵە بۆ ئەوی بەڕێزی خۆشەویست و کۆتاوانەی بابەتی زیندەزانیە کە باسی دی ئەن ئەی دووبارە پێکاتووە. خۆشحاڵم کە لەگەڵم من و بتوانم سرج بخەمە سەر تاوی بابەتەکە و بە جوانی بۆتان ڕوون بکەمەوە. خۆشەویستان دی ئەن ئەی دووبارە پێک هاتوو تەبیعی ئەمە لێرە بابەتێکمان هەیە کە بابەتی ئەندازەی بۆ ماوەییە. بابەتی ئەندازەی بۆ ماوەیی بریتیە لەوەی کە ئەمانەوێت گۆڕانکاری لە جینۆمی زیندەوەرێکا بکەین یا لە جینۆمی خانەیەکا بکەین بە مەرجێک ئێمە بتوانین مادەیەکی نوێ بەرهەم بێنین. یعنی تۆ دی دەستکاری خانەیەکی بەکتریا دەکەی یا دەستکاری خانەیەکی کەڕوو ئەەکەی بە نیازی مادەیەکی نوێت بۆ بەرهەم بێنێ بەمە ئەوترێت ئەندازەی بۆ ماوەیی. لێرەیە بۆی ئەمە ئیشی ئەندازەی بۆ ماوەیی بکەین پێویستمان بەوەیە کە دیەنەی دووبارە پێک هاتوو دروست بکەین. ئەی دیەنەی دووبارە پێک هاتوو چییە؟ دیەنەی دووبارە پێک هاتوو پێوتە ڕێککۆمبینان دیەنەی ڕێککۆمبینان دیەن ئەی تەمان وشە ئینگلیزیەکە زۆر جوانترە هەتاوەکو وشە کوردیەکەی خۆمان. یانی شتێکە دروست دەبێتەوە، یعنی لە تێکەڵبوونی لە کۆمبینیشنی دووشتەوە دروست دەبێت. یعنی دوو جینۆمی دوو زیندەوەر تێکەڵەکرێت بەیەکەوە ئەبەسترێت. نمونەی وازحی کتێبەکە کە باسی کردووە و مەبەستێکی دیاریکراویان هەبووە لەوەیە کە چۆن بزانن گەشەی لولەکانی خوێن ئەو مادانی کە بەرپرسن لە گەشەی لولەکانی خوێن لە ماسی لە کۆرپەلەی ماسی زێبرایە چین. بۆ ئەوە پێویستیان بەوە بووە کە ئەو لولانی خوێن ڕۆشن بکەنەوە بە جۆرێک کە لەژێر تیشکی سەروبەنەوشەیی بترێوشێنەوە. هاتوون بۆ هێڵی فلۆرەسێنتی سەوزیان وەرگرتووە بۆ هێڵی بەرپرس لە دروستکردنی گرین فلۆرەسێنت پرۆتین. ئەمە بۆ هێڵە لە کێ وەرگیراوە؟ لە ماسی زێبرا لە لالەی دەریایی وەرگیراوە، لە لالەی دەریایی کە ئەمە لەژێر تیشکی سەروبەنەوشەییە ڕەنگ ئەداتەوە، شەوق ئەداتەوە بە ڕەنگی سەوز دەرەکەوێ. ئەم بۆ هێڵەیان گواستووەتەوە بۆ کوێ؟ بۆ ناو کۆرپەلەی خانەی لولەی خوێنی خانەی لولەی خوێنی کۆرپەلەی ماسی زێبرا. ئەم دوو هینەیان بەیەکەوە بەستووە. لە ئەنجامی ئەوەیە خانەکانی لولەی خوێنی کۆرپەلەی ماسی زێبرا چی بەرەمهێناوە؟ گرین فلۆرەسێنت پرۆتینەکەی بەرەمهێناوە. واتە لولەکانی خوێن لە کاتی گەشەیانە لەژێر تیشکی سەروبەنەوشەیی ئەدرەوشێنەوە ڕەنگی سەوز دەدەن و لەو کاتەیە زانەکان توانیویانە ئەوە ببینین کە چ مادەیەک بەرپرسن لە گەشەی لولەکانی خوێن و ئەو گەردانە کە بەرپرسن لە گەشەی لولەکانی خوێن کامانەن ئەوانە ببینن. تەبیعی بابەتی دوایەوە بابەتی ئاراستەکەری لەبەرگرتنەوەیە. ئاراستەکەری لەبەرگرتنەوە چییە؟ ئاراستەکەر دیارە، ئاراستەکەر لە وشە ڤێکتەرەوە هاتووە. یانی ئاراستەکەر خۆی یانی شتێک کە شت بگوازێتەوە لە ڕاستیە. ڤێکتەرەکان یانی بەعەرەبی پێناوتێت ناقیلات، یانی ئەوەی کە شت نەقڵەکات بەشێک لە دی ئەن ئەی نەقڵەکات. ئێستا لێرەیە ئێمە پێش ئەوەی ئاراستەکەر بەکاربێنین ئەبێ بزانین لەبەرگیراو چییە؟ چی کلۆنە؟ چی ئەمانەوێت چی دروست بکەین بە یارمەتی و ئاراستەکەرە؟ ئێمە چیمان هەیە؟ تەبیعی کلۆن یا لەبەرگیراو بریتیە لەبەرگیراوی خانەیەک یان بریتیە کلۆن بریتیە لەبەرگیراوی دیەرەی یان لەبەرگیراوی زیندەوەرێک یان خانەیەک. یعنی ئێستا مەڕی دۆلی کە لەبەرگیرایەوە هەموو زیندەوەرەکە لەبەرگیرایەوە، ئەتوانین خانەیەکی بەکتریا لەبەر بگرینیەوە، ئەتوانین کۆپی دی ئەن ئەی لەبەر بگرینەوە. بە هەر یەکە لەوانە ئەوترێت کلۆن، پێی وترێت لەبەرگیراو. ئەم لەبەرگیراوانە پێویستمان بەوەیە هەتاوەکو ئێمە لەبەرگیراوی دی ئەن ئەیمان دەستکەوێت، لێرە تەرکیز لەسەر دی ئەن ئەی لەبەرگیراوە زیاتر نەک لەبەرگرتنەوە لە مەڕی دۆلی یان کۆپی خانە. ئەوانە تەرکیز دەسەر لەبەرگرتنەوەی دی ئەن ئەی. لێرە ئێمە ئاراستەکەر بەکارێنین. ئاراستەکەر چییە؟ ئاراستەکەرەکان لە کتێبەکە دووشتن.
ئاراستەکەر یان پلازمیدە یان هەندێک جۆری ڤایرۆسە. ڤایرۆس پلازمید چییە؟ پلازمید گەردی دی‎ئەنێیە. یعنی ئەمە گەڕخانەیەکی بەکتریا بێت، ئەمە کرۆمۆسۆمەسەرەکیەکەی بەکتریاکە خۆی بێت، ئالێرە ئێمە گەردێکی تری دی‎ئەنێیمان هەیە، جو زنجیرە دی‎ئەنێی ئەم بەوە وتێت پلازمید. ئەم پلازمیدە وەکو ئاراستەکەر بەکاریێنی، واتە ئەم پلازمیدە وەرئەگرین بە ئەنزیمی کەرتکەر کەرتی ئەەکەین، و ئەو بۆ هێڵی کە ئەمانەوێت پێی نەقڵکەین بۆ نمونە لە کتێبەکە تەرکیزی خسوەتە سەر بۆ هێڵی هۆرمۆنی ئەنسۆلین لە مرۆڤە. تەبیعی لەسەر RNA بۆ هێڵی هۆرمۆنی ئەنسۆلین cDNA لە بەرەگیرێتەوە، یان DNA-یەک لە بەرەگیرێتەوە کە ئێمە ئەمانەوێت ئەو DNA ئەخرێتە ناو لەگەڵ ئەو پلازمیدایەک ئەگرێت، وەکو لەم وێنانایی بینن. ئێستالێرە ئەمە پلازمیدە، ئەمە پلازمیدەکە بۆ هێڵێک وەرگیراوە، هی هەرچیە لە کتێبەکەی ئەوە، هی هۆرمۆنی ئەنسۆلینە. تەبیعی ئەم پلازمیدە بە ئەنزیمی کەرتکەر ئەبڕێت لە ڕیزبەندیەکی دیاری کراو جەمسەری کەتیرەیی دروسە بن، وەکو لەوانەیە پێشوو ئاماژەت پێدا عینەن ئەو بۆ هێڵەش کە ئەمانەوێت نەقڵی کەین بەو شێوازە کە بگونجێت لەگەڵ ئەو شوێنی کە هەیە جەمسەری کەتیرەیی بۆ دروسە بێت بە هەمان ئەنزیمی کەرتکەر جەمسەری کەتیرەیی دروسە بن. و لێرە دوایەوە بە ئەنزیمی لایگەیز یا بەنزی ئەنزیمەکانی بەستەر دین ئەو دوو DNA بەیەکەوە ئابەستی. باشە، ئێستا لێرە DNA-یەکان بەیەکەوە بەستەرەوە پارچانەی DNA کە ئەمانەوێت نەقڵیان کەین. لێرە لە کتێبەکەی وە تەنها تەرکیزی لەسەر یەک دانەیە، لەبەرەوە یەک دانەیان وەرگرن. دوایەوە کە پلازمیدەکە ئێستا ئاراستەکەرە، چی ئاراستەکردووە؟ ئەو بۆ هێڵی کە ئەمانەوێت نەقڵی کەین ئاراستەیەکەین بۆ ناو خانەیەکی بەکتریا. تەبیعی یا ئایخێنە ناو خانەیەکی بەکتریاوە یا ئایخێنە ناو خانەیەکی کەڕوەوە. کێشەنی هەر کامیان هەیە، بەس لێرە بەکتریا بەکارهێنراوە. بەو شێوازە DNA-یەکە نەقڵەکرێت بۆ ناو خانەی بەکتریا. پلازمید وتمان بە تەنیشت کرۆمۆسۆمەسەرەکیەکەی بەکتریاوە هەیە. تەبیعی یەک کرۆمۆسۆم لە خانەی بەکتریایە هەیە، نووسراوە کرۆمۆسۆمە سەرەکیەکەی بەکتریا، واتە ئێمە یەک کرۆمۆسۆممان هەیە لە خانەی بەکتریادا سەرشتان لەسەری بێت. بە تەنیشتەوە پلازمیدمان هەیە، ئەویش گەردی DNA بازنەیە لە بەکتریایە هەیە، ئەتوانێت بۆ هێڵێکمان بۆ وەرگرێت لە زیندەوەرێکی ترەوە و بیێنێتە ناو خانەی بەکتریاکەوە. و ئەو بۆ هێڵە لە کتێبەکەی ئێوە کە نەقڵی کردووە بۆ هێڵی هۆرمۆنی ئەنسۆلینی مرۆڤە، نەقڵ کراوەتە سەرچی سەر پلازمیدەکە بۆ نمونە ئالێرە لەگەڵ ئەمایەکی گرتووە. ئێستا ئەو دوو DNA کە یەکیان گرتووە DNA دووبارە پێک هاتوون، ئەچن ئەیقینە ناو خانەی بەکتریاکەوە، بەکتریاکە دەست بە دابەشبوو نەکات. بەو شێوازە کۆمەڵێک مۆلگە دروست دەکات، مۆلگە تەبیعی ئەوەی کە ئەوەی وەرگرتووە یەک جۆر مۆلگە دروست دەکات. و دواتر یەن چی ەکەین؟ ئەگە سەرشتان لەسەر ئەم ڤیدیۆیە بێت بە جوانی، بۆ بە ئەنزیمی کەرتکەر بۆ هێڵەکە بڕین لە ناو تیوبایە، لەو ڕیزبەندیە قاتعی کرا عینەن وەکو کتێبەکەی خۆتان. دواترەوە پلازمیدە ئەویش کەرتەکرێت لە هەمان ڕیزبەندی هەتا وەکو جەمسەرە کەتیرەیەکان بۆ یەکتر بشێن. دوای ئەو دوودانە یەک ئەگرن و بە یارمەتی ئەنزیمی لایگەیز هەم بەندی هایدرۆجین دروست دەبێتەوە لەگەڵ دوو زنجیرەکە، و هەم بەندی هاوبەش لە یەک زنجیرەیە دروست دەبێتەوە، یعنی ئەنزیمی بەستەری DNA لایگەیز. ئێستا ئەوە تا هەردوو DNA-یەکە یەک ئەگرن، ئەوەی کە ئەمانەوەی بیگوازینەوە تێکەڵ بە پلازمیدەکە بوو، و ئەوە بووە DNA دووبارە پێک هاتوو. ئەنزیمی لایگەیز ئیزافەکرێ هەتا وەکو یعنی ئەنزیمی بەستەر هەتا وەکو بەندەکان ببەستێت، ئەگەر سیر کەن بەندی هایدرۆجینی و هەم بەندی هاوبەش دروست دەکاتەوە، و ئەمە ئیتر حازرە بۆ ئەوەی بچێتە ناو خانەیەکی بەکتریا یا بچێتە ناو خانەیەکی کەڕوو. بەو شێوازە ئەمە خانەی بەکتریاکەیە DNA دووبارە پێک هاتوو ئەچێتە ناوی، و شێوازە کۆمەڵێک DNA دووبارە پێک هاتوو دروست بوون بۆ بەکتریایە لە کشتەکەی پەرەی پێ ئەدرێت. ئەو کشتەکەی بەکتریایە لەناو پێتری پلەیتا بەکتریاکان گەشە ئەکەن تا ئێرە بەستە. تا
طبيعي ام دي ان اي دوباره بيكات كوات كاليرا بلازميدا كا شوية ناو خانة بكتيريا كا ولو بوها لك هي ورجل كبر بس بولا دروس كدني هرموني انسولين اما شون بزاين ام بكتيريا ام هني ورجلتوا ام بوها لي ورجلتوا طبيعي دي ان خانه ام بكتيريا دي ثانيا شيكاريه كان يعني هالي وشنو هندك سامبلي دي ورجلن بزانن كم مولغان اميان ورجلتوا دي ان اي كان شيكا نو دي ان اي ين بابلين دي ان اي كور اجرن و ام دي ان اي خنا سر كاغازي كي بالاوتن دو اي اوبش كنري بسرا اكريت بش كنر غير دي ان اي جان ار ان اي ولم حالتا ار ان اي بو هيلي انسولين بكارياني چونك ايما بو هيلا كنقل بو بكتيريا كا بو هيلي بر برسل دروس كرني هرموني انسولين كواتا ملاريا پشکنره کمان ار ان ای کی تشکاوره انجا تشکاوره با ولکتی بکای و تمرکز دتر تشکاوره با فسفر سی او 2 اکری نایتروجن تشکاوره بلا نیوکلیوتاید کانا اکری اکسیجن به اکری هیدروجن جو بلام تمرکز یک تبکای و لسر زیاتر لسر فسفر لریا دوای و کپشکنر اضافه اکریات بو اوشونه لسر کاغذی پالاوت پشکنری با اضافه اکری طبیعی دی ان ار ام ار ان ای کی هورمونی انسولین ابستریت با دی ان ای باکتریا کو کلا سرکا غازی پالاوت نکیا و لوی ام ایناسین و اتوانین با اش ای فوتو با اش ای اکس یا با کامری فوتوگرافی رسمی بگرین و تشکاوری کی بین کپیویل کاو اما بنسبت تکنولوژی وابلین ریکومبینانت دی ان ای کا دی ان ای دوباره پیگاتوا زم بجی هنا نکان چی بجی هنا نکانی طبیعی اما لگل وانی پیشوا ربطن بیا کو یک گلا سود گرنگ کانی بکر هنا تکنولوژی دی ان ای لبوری داد ودیایه لبوری داد ودیا بو ناسی نوی لبو ناسی نوی باکو دای بو جک نوی کسی توان بر لا بیتاوان لبواری داد وریا بکاره هندیت لبواری وتمن لبواری داد وریا او نمونه لکته بکا اماجی پیکردو علی سیزار نیکولاسی دوام پاشای روسا کان ک بدرسی بلشفیه کان لسال 1918 کوجدا وبتس کنی او دی ان ای او خزانه کی بکار هاتو او یا ناسی و تو عمل لبواری داد وریا او ناسی نو توان باران بکاره هنده بود دوزینوی در کوبا و بکاره هنده با زنین ری روی کچی مروف ری روی کچی مروف ری روی کچی جانوران مثلا ری روی کچی مروف یعنی چون یعنی استا بول مونا باوروایا که کرواتیا کن لأصل دا کرد بن ایا که کرواتیا کان کورد بون چون اما اصل میان دیت چون بزانی امه لکردستان او خلقی کرواتیا لکردستان او چونه کرواتیا دیر مثلا ل بون مون ل کردستان خو مان او روش من ابه با شونواری کوچ ار ر که بون مون ابه چوبنه منطقه ترکیه کان ترکیه لیو بو یونان لیو بو ولاته کی بون مون کو ایتالیا اینجا کرواتیا با بون مون ام سی ولاته ل بینه هبیت یان دزنشانی تمنی دی ان ای کان لم هنانا یعنی ابي لم روی کوچا هندک خلقی کرواتی مرد بیت کان یعنی کورد بون لره وروشت بون لره روکا یان براوردی تمنی او دی ان ای انا کان ک لو بون مون او ترکیا ل منطقه ترکیا کان بون مون بون مون اگرتو بو 1200 سال بون مون اگرته بو 1200 سال اولی کله ترکیه بون ما وی گلی ما ونته و دوای و چونته بورمونه چونته یونان او اگرته بورمونه بو 500 سال پی جی اس دوای و کتمنی دی ان ای کا زارن و چونته ایتالیا بورمونه اگرته بو 300 سال پی جی اس و اخیر جار کیو لا کرواتیا گرسانو تو بو شوازه بو شوازه روی کوچی جانوران شته قدرته و و اما گرنگی زوری هی لبواری اویا که چون پرزگاری را جنگش بکرد حتا و او زینده ورانه چون زینده ورکن لأصلا کوچیان کردو لشوینه که و با شوینه هیتر روکیان ازنده
و لبوار جنگزاری شاگرنگی تایبتی هی بورمونا اتوان باکتریا دروس کن بورمونا که بتواند پیکاتا کیمیایی کن شیب کاتو که رجابتن ناو روبار یکو با بکار هنانی بو هیلا کتوانای شکرنوی ماده کیمیایی کنی او بو هیلا بورمونا رنگ لا زیندوار گور بگیرید کتوانای زوربوری نبه یعنی دابجمونی خیره نبید او کاتا بو هیلی او زیندوار ورا گرین ای هرین اخر ناو باکتریا یکو که بتوانه لناو روبار بشید و او ماده کیمیایی کلنا روباره که هیچ شیب کاته و کوانتا لبواری جنگ زنیش گرنگی هیا جنگ لبواری پزشکیا که گرنگا پزشکی لبواری پزشکیا گرنگی زور زوری هیا کاملا ماده زور و درمانی زور برگی باولین رکومبینان دیاره یعنی دیاره دوباره پیگاتو دروس اکرین که ام درمانانه زور زور چاکن چونکه کاریگری لاوکیان کما و کاریگریشان باشتره جوارکشان باشتره و کاریگریان خیراتره لو مادانه که دروس اکری هورمونی گشه هورمونی گشه هورمونی گشه بمشه وازه دروس اکری طبعا حوزی گوره گوره دانین که که ام باکتریا یعنی بو هلکان حل گرتو لناو حوزه گوره دانین و خوراک خوراکی باکتریا لو شونه دا خوراکی باکتریا لو شونه دامین اكن و باکتریا نه اتوان خوراک ورگرن و هورمون انسولین دروس کن دوایی بابلین پیوریفیکیشن اكن یعنی او ماده کله نو حوزه کنه دروس بو هورمون گشه هورمون انسولین هر کم لو مادانی که ترکه هيا او انا اتین اکری پاک بکرین ول نو حوزه کا و کو درزی به کار بهنه و کوالیتی کی برز یعنی هورمون گشه و هورمون انسولین کبون خوشی شکر هکاری جمعه هشتی خوکر میاندن هکاری جمعه هشتی خوکر میاندن انترفیرونکان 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 اوان که بوچر اصرکلی نخوش شرپنجه یکان و نخوش واروس یکان بکر ایهل دین و هر و ها هندیک هکاری گشه هکاری گشه هکاری گشه یعنی او هکارانی که هانی خانکانی پیست دادن کسی که سوتا و حتا و کدابش بند و پیست که زو چک بیتا و ام درمانانو درمانی تری زوریشن که لبواری پزشکی برگی رکوم بینا دیرین یعنی دیرین دوباره پیگاتو دروس اکرین و امانو اتمن کاریگری لاوکیان کاریگری لاوکیان کما و جورکشان جوارکیان باشتره و لبرای چهار سرکردنیش بام رگیا چهار سرکردنی کی زور زور باشتره لک چهار چهار سرکردن کاری تیرا سرنشتان رای کشم با کاملک پرسیار لما بابته که هاتون علی کام لمانه با آراستکری لبرگرتنوا دا اندید آراستکری لبرگرتنوا آراستکری لبرگرتنوا پلازمی ده بالا پلازمید ابد او ویروسانی توشی باکتریا ابد یعنی او ویروسانی که اتوان باکتریا کان توش کن یعنی توش کن یعنی اتوان دی ان ای بگوازنو لناو باکتریا کان اجمار خو انزور کن دریجی فرشه و دریجی فرشه و راسکری لبرگتنو نی بهی جوره کوات الف با راس دوهم اگر لشونیک کامل مالگی کی باکتریا ها بود که هر یکو بو هلی پسند کراوی دوباره پیگاتوی تایبت به خو تی دابو او با راسینوی مالگی کی دیاری کرا قبل من به کار دهندت آراستکری لبرگشتنوا نخیر پلازمید نخیر پشکنر باله و اتمن پشکنر اکری گردی دی ان ای بید یا آر ان ای بید که یا چیش کار بید یا با بایی فلورسنت بایی کرا بید هاوتا دو برای بایی جمعه گرایوش نبید او گرده چیه پرسیاری جمعه سی او گرده چیه که دی ان ای دو زندوری جوازی تیدایه او گرده دی ان ای دوباره پیگاتوه درسی هم رومان بو چوارم لرشوی برام برده او پیگاتی که با پیتی ای همه کراوه چیه؟ طبیعی اکری پلازمی دی باکتریا که بید باشه اکری دی ان ای دوار پیگا توش بیه بطنیا یعنی روشن نیه اگر دیار بایا پرچه یک بایل آری را بسته و بم پلازمی دو او تنیا امانوت دی ان ای دوار پیگا توه و اکری پلازمی دیش بید چونکه پلازمی دی که ابرد ابرد اینجا دی ان ای که تکل اکرید و او کاتا پلازمی دو دی ان ای که تر تکل اون اکید هر ناوی دی ان ای دوباره پیگا توه اگر بطنیا بید بایل اکی ورن گرت بید او پلازمی ده
پیش اوی اوانه کوتای پی بیرم لوانی پیشو هندیک پرسیار بو حزکم او ترسیز بخینه سر او پرسیارانه پرسیارش بار حفده علی او شویه چن پارچه کی دی ان ای لسی سر چاوی جواز نشان داد که برگه جک نوی کربای جداتنی جبجه کراوه اوا کام پارچه لم پارچانه دی ان ای لهمویان کورتره طبیعی اوی که دوره که ویت ولا لشون اصلی که خویل چالا کان که لسر جالا کد روز بوا اول لهمویان کورتره طبیعی رقم چوار لهمویان زیاد دور کوت و تو کوت لهمویان کورتره آمر ویان هالکاریا پرسیاری جمعه هجده هالکاریا هنگا و کانی جی پنجی دی ان ای رونده کاتو باشه بکاری بیه نم بولم دانوی ام پرسیاری ریز بندی راستی هنگا و کان ریز بندی راستی هنگا و کان با دال الف جیم بوبا علی را دی ان ای جا کرده تو سامپل آماده اکریت لدالا اکریت ناو چالا کن باشه طبیعی لیره انزیم کرد کرد کهی پراندوه بادل انجا الف دوای اولی سر جالا کن روشت پیویس من با پشکنره لخالی الفا پشکنره خیلی دوای اولی گوازین و امانه گوازین و بسر پاشر نایلونه که پشکنری بسر اکین دوای او باش ای فوتوگراف ای یا تشکی اکس رسمی اگرین پرسیاری جمعه 19 علی او جی پنجانی دی این ای جی پنجی چوار گمان لیک راو با انجاندانی تاوان یکو جی پنجا که جی پنجی یک که لشوین تاوانه که داب بوا ام یک سر شوین تاوانه که مستاندار ای پی الان یعنی باو تاوان بارک اناسی تو یا باو کسی گمان لیک راو اناسی تو لشوین بمشه وی یکم گمان لیک راو یکم دو اما یک دو سه چوار گمان لیک رای دوم سیم گمان لیک رای سیم چوارم گمان لیک رای چوارم یک از جیپنجه شوینی تاواره که او شوینه ام شوینه بکر بیانه با اولام داره ام پرسیاره کام لم گمان لیک راوانه لوانه ام توانی انجام دابید طبعا کام زورترین باندی لگل اما هاوبش بید یعنی زورترین اوانه زورترین باندی لگل اکس او توان باره یکم یک باندی هی دو باندی هی دوام یک باندی هی دو باندی هی دو باندی هی سیم یک باندی هی دوانی هی سیانی هی چواری هی ای چوارم یک باندی هی دوی هی سی هی چواری هی پنجی هی ششیشی هی کواتا اوی که زورترین باندی لگل کسا گمان لیک راوکا هی او کسا توان بارک هی و ام سیانی تر بتأکید گمان لیک راون بلام بتوانن خوان کرانی خوشویستی پولی دوانزی زنستی بم اندازه هاتی نکوتایی کوتاوانی بابتی زین دزانی پولی دوانزی زنستی که بابتی رکام بیدن دیاری بو حتی دی این ای دوباره پگاتو بو با هیوایی جگه رزامندی و سودی او خوشویست بو بید حتی آوانه ای که ترو کات یکی ترو درفت یکی تر پیتن شادم موا بخواتن اسپیرم بخواتن لگم.